نزیکەی پانزە سەرمایەدار لە سەدان دۆنم زەوی کشتوکاڵی ناوچەی گەرمیان سەرقاڵی پڕۆژەی وەبەرهێنانن لە کەرتی کشتوکاڵدا. جەلال یەکێکە لە خاوەن پڕۆژە کشتوکاڵێکانی ناوچەکە و لە هەمان کاتیشدا نوێنەری جوتیارانی نمونەیی گەرمیانە، ئەو خاوەنی زیاتر لە 20 خانووی پلاستیکییە و ساڵانە بە دەیان تۆن لە هەمەجۆری بەروبووم دەخاتە بازاڕەوە، بەڵام کەم جار هەیە قازانجی دەست دەکەوێت، ئەویش بەهۆی نەبوونی بازاڕێک کە بەرهەمەکانی تێدا ساغ بکاتەوە و بە ناچاری هەرزان فرۆشی دەکات، بۆ ڕزگاربوون لەو دۆخەش داوای لە حکومەت هەیە کە دەرگای بازاڕی نێودەوڵەتیان بۆ بکاتەوە بۆ هەناردەی بەروبوومەکانیان. ئێمە لە لە زەویەکی زۆر کەمە ئینتاجێ زۆرمان هەیە خانوویە پلاستیکی 450 مەترە یانی ڕووبەرێکی زۆر کەمە و ئینتاجێ زۆر زۆرمان هەیە ئێمە سنووری سلێمانی پارێزگای سلێمانی و گەرمیان و هەڵەبجەوە 13000 بەیت هەیە خانووی پلاستیکی 13000 بەت مەساحەکەی 9 متر پانە 51 و نیو درێژە ئینتاجێ زۆرمان هەیە ئێمە ئینتاجەکان زۆرە کەڵەکە ئەکات یانی سەرف نایە بۆمان حکوومەت هاوکاری ئێمە ئەکات جار ساڵانە سەما دەسێنێ نایلۆنمان بۆ سێنێ ئێمە هیچ شتێکمان لە حکوومەت نەگەرەکە بۆ ئێمەی بکات هیچ شتێ بۆ ئێمە نەکات یارمەتیمان نەدات بەس حکوومەت ڕێگایەکمان بۆ بدۆزێتەوە بۆ هەناردەکردن مشکلەی ئێمە تەنها بە بازاڕکردنە لە عەلوەکانیش هەم کێشەمان هەیە مەوزوعی بە بازاڕکردنەوە هیچ کێشەمان هەیە لە عەلوەکانیشا ئێمە عمولە دەین. شارەزایانی کەرتی کشتوکاڵیش باس لەوە دەکەن، شێوازی وەبەرهێنان لە کشتوکاڵکردن و ئەو جۆرە کشتوکاڵکردنەی کە ئێستا لە کوردستان هەیە زۆر دەمێکە لە وڵاتانی جیهان پەیڕەو دەکرێت، ئەرکی حکومەتیشە هاوشانی پیشەسازی نەوت پەرەی پێبدات. حکومەت ئەبێ بەرنامەی هەبێ کە ئەو کادرانەی کە سەرپەرشتیاری ئەم پرۆژانە ئەکەن دەستگیرۆیان بکات و هەوڵ بدات سارد نەبنەوە لەبەرئەوە هەمووان باش باشێک ئەزانین حکوومەتی هەرێم و کوردستان بە تایبەتی بەشێکی زۆری داهاتی لە کەرتی نەوتەوە هەیە بۆیە ئەبێت لەگەڵ ئەوە باڵانسێک دروست بکات لەگەڵ کەرتەکانی ترا. کشتوکاڵ پایەکی گرنگە لە پێشخستنی ئابووری و بەشێکی زۆر لە وڵاتانی جیهان بۆ گەشەی ئابووری و ژیانەوەی وڵاتەکانیان پشت بە کشتوکاڵکردن دەبەستن، وەک دەوترێت ئەگەریش لە کوردستان کەرتی کشتوکاڵ رێکبخرێتەوە و کێشەی جووتیاران چارەسەر بکرێت ئەوا داهاتی کشتوکاڵ هیچی کەمتر نابێت لە داهاتی نەوت. شاخەوان محەمەد، کورسات نیوز، کەلار.